فیلمی مۆرتال کۆمبات 2، چیرۆکی فیلمەکە باس لە جۆنی کەیج دەکات کە لەلایەن ڕایدین و سۆنیا بلەیدەوە ئامادە دەکرێت، یاخود دەتوانم بڵێم ڕازی دەکرێت بۆ ئەوی بێتە پاڵیان بە هەموویان و بە یارمەتی کیتانا گروپێکی تەواو بەدەست بێنن بۆ ئەوی بتوانن ڕووبەڕووی ئیمپراتۆریەتێکی نەبەزیو و ترسناک ببنەوە کە شاوکان سەرۆکایەتی دەکات، بۆ ئەوی بتوانن بەو دەستەیە ئەو گروپە، ئەو ئیمپراتۆریە ترسناکە لەناو بەن، چونکە ئەو ئیمپراتۆریە تۆقێنەرە هەڕەشەی تەواو لە زەوی دەکات و لە پارێزەرانی زەوی دەکات بۆ ئەوی لەناویان ببات. ئینجا بەشی دووەمی مۆرتال کۆمبات ڕێک لەو شوێنە دەست پێ دەکات کە بەشی یەکەمی لێوە کۆتایی پێ دەتوانم بڵێم تەواو درێژە پێدەری بەشی یەکەمە. جا چیرۆکی فیلمەکە دوای 20 ساڵ لە کوژرانی پاشا جیرۆد لەلایەن شاو کانەوە، لەگەڵ دەستپێکردنی پاڵەوانێتی مۆرتال کۆمبات، لۆرد ڕایدن و سۆنیا بلەید ئەکتەری فیلمە سینەمایەکان جۆن کەیج دەگەڕێننەوە بۆ ئەوەی وەک پێنجەمین پاڵەوانیان شەڕ بکات شان بە شانی سۆنیا، لیو کانگ و جاکس بریگز و کۆل یۆنگ. سەرەتا جۆنی کەیج ڕازی نییە بچێتە پاڵیان شەڕ بکات و بەشداری ئەو پاڵەوانێتیە بکات، بەڵام کاتێک ئارەستەی ڕووداوەکان بەرەو ئارەستەیەکی خراپتر و ترسناکتر و تاریکتر دەڕوات، کە ئەوەش دەبێتە هۆی هەڕەشە لەسەر ژیانی یەک بەیەکی پارێزەرانی زەوی، ناچار جۆنی کەیج بڕیار دەدات شەڕ بکات و بجەنگێت بۆ ئەوەی ڕێگری لەو نەفرینە بکات، کە بەهۆیەوە شاوکان هەڕەشە لە هەسارەی زەوی و پاڵەوانە پارێزەرەکانی دەکات. جەنگی ئەمجارە ڕاستەقینەیە و پاڵەوانێتەکە تەنیا شەڕێکی ئاسایی نییە، بەڵکو جەنگێکی چارەنووسسازە، چونکە شکستپێهێنانیان بە مانای کەوتنی تەواوی زەویە بۆ ژێر ڕکێفی پاشا دڕندەکە، پاشا شاوکان، جا پاشایەکی دڕندە کە دەیەوێت تەواوی زەوی، تەواوی هەسارەکانی دی بکەونە ژێر ڕکێفی ئەوە و کڕنووشی بۆ ببەن. بۆیە ئەو دەستە پارێزەرانی زەوی پێویستە یەک بگرن، پێویستە هەموویان لە لای خۆیانەوە یارمەتی ئەوانی تر بدەن، پێکەوە دەستەیەکی یەکگرتوو دروست بکەن بۆ ئەوەی بتوانن بەسەر ئەو ئیمپراتۆریەتە ترسناکە و خەتەرناکە کە شاوکان دروستی کردووە سەر بکەون. جا خاڵە ئەرێنیەکان، خاڵە باشەکانی ئەم فیلمە بە بڕوای من، بۆ من کە بینەری فیلمەکە بووم، لە ڕووی جولە و جێبەجێکردنەوە زۆر زۆر باشە و دیمەنەکان ڕێک ڕۆحی یاریەکانی مۆرتال کۆمبات پێشانی بینەر دەداتن و کەسایەتی شاوکان بە کەسایەتێکی زۆر دڕندە و ترسناک دەردەکەوێت، کە ڕێک شایانی پێگەکەیەتی وەک خراپەکارێکی ئایکۆنی. کەسایەتی کانۆ وەک داینەمۆی فیلمەکە وابوو، لەگەڵ بەشە کۆمیدیەکەی گرژییەکانی کەم دەکردەوە. و دیزاینی جلوبەرگ و شێوەی کەسایەتەکان و وێنەگرتنی سینەمایی لەو فیلمەدا بۆ من لە ئاستێکی زۆر زۆر باشدا بوو و چێژم لێ بینی، زۆر زۆرم بە دڵ بوو. ئاراستەکردنی چیرۆکەکەی باش بوو، بەڵام لە هەندێک شوێن هەستت پێ دەکرد و کە پەلەپەلیەک پێوە دیارە، بەڵام بە شێوەیەکی گشتی باش بوو، خراپ نەبوو. بەڵام لایەنە خراپەکانی، لایەنە نەرێنیەکانی فیلمەکە بۆ من ئەوە بوو کە زۆر کەم گرنگی درابوو بە دیمەنەکانی سکۆرپیۆن و بیهان و ڕۆڵی سۆنیا تا ڕادەیەک لاواز بوو بە بەراورد بە کارەکتەر و کەسایەتەکانی تر کە دەکرا focus ی زیاتری بخەنە سەر و هەندێک بابەت هەیە لە فیلمەکەدا کە بە کراوەیی بەجێما کە ئەوەش بە مانای ئەوە دێت کە ئەوە ئامادەکارییەک بێت بۆ بەشی سێم کە بە تامەزرۆیەوە بێگومان من چاوەڕوانی دەکەم. جا ئەوانەی کە بینەریان بینەری فیلمەکە بوون دەتوان سەرنجی خۆتان دەربارەی فیلمەکە باس بکەن، هەمان بۆچینی منتان هەیە یاخود شتێکم لە بیر کردەوە یاخود ئێوە بە چاوێکی تر یان بە شێوەیەکی تر فیلمەکەتان بینی، لە comment سەرنجی خۆت بنووسەوە. ئەوانەشی کە بینەری نەبوون بێگومان فیلمەکە شایانی ئەوەیە کە بینەری بیت، بە تایبەتی ئەوانەی کە عاشقی یاریەکانە، چونکە فیلمەکە چیرۆکی فیلمەکە لە یاری وەرگیراوە. جا ئەو فیلمانە ڕێک بۆ سینەما کراوە، لە سینەما لەزەتێکی تری هەیە بینینی ئەو فیلمانە. بەداخۆ من لە سینەما بینەری نەبووم، بەڵام هەر ئەو فیلمەیە کە چێژت پێدەبەخشێ و شایەنی بینینە. شتێکی وام نەما لەسەر فیلمەکە، تەنیا خۆشی ئێوە. تا ڤیدیۆیەکی تردا فیلمێکی تر دێمەوە لاتان ئاسوودە خۆشبەخت بن. خواتان لەگەڵ.